بۆ دەستپێکردنەوەی قۆناغی سێیەمی ئاوادانکردنەوەی مووسڵ وەزارەتی دارایی حکوومەتی عێراق بڕی 800 ملیار دیناری خستە سەر حسابی پارێزگای نینەوە. ئیدارەی نینەوە دەستپێکردنی قۆناغی سێیەمی ئاوادانکردنەوەی شارەکەی ڕاگەیان. ڕاوێژکاری پارێزگاری نینەوە دەڵێت لە قۆناغی سێ ئاوادانکردنەوەی شارەکەیان ناوچەی مووسڵی کۆن و فڕۆکەخانەی مووسڵ نۆژەن دەکەنەوە لەگەڵ دەیان پرۆژەی تر لە شوێنە جێجایەکانی نینەوە. لدينا خطة كبيرة لإعادة إعمار هذه المدينة وأيضا پلانی باشمان داناوە بۆ ئاوادانکردنەوەی شارەکەمان. لە قۆناغی سێمی ئاوادانکردنەوەدا زۆرترین بودجەمان بۆ ئاوادانکردنەوەی گەڕەکەکانی ناوچەی مووسڵی کۆن و فڕۆکەخانە داناوە. دەیان پرۆژەی تری بچووک و مامناوەندیش هەن، بەڵام ئەو دوو پرۆژەی ئاماژەم پێدا سەرەکی ترینیانن. لدينا مشاريع أخرى عديدة. نزیکەی 5 ساڵە ئەم شارە ئازاد کراوتەوە لە ژێردەستی تیرۆریستانی داعش. هەموو ساڵ ئیدارەی نینەوە بەڵێنی ئاوادانکردنەوەی ناوچەی مووسڵی کۆن بە خەڵکی ئەم گەڕەکانە دەدات. ما تريد عمرية صار لنا 5 سنوات حررنا. 5 ساڵ ئەم شارە ئازاد کراوە، نایەنەوێت ئاوادانی بکەنەوە. ساڵانە دەڵێن مووسڵی کۆن نۆژەن دەکەینەوە و خەڵکەکەش قەرەبوو دەکەینەوە، تا ئێستا هیچمان نەبینیوە. حکوومەتی عێراق لە ساڵی 2019 و 2020 1000 ملیار دیناری بۆ ئاوادانکردنەوەی مووسڵ خەرج کرد. ئابووریناسێکی ئەم شارە دەڵێت ئەو پارانەی لە ساڵی 2017 تاوەکو ئێستا بە ناوی ئاوادانکردنەوەی مووسڵ تەرخان کراوە بۆ ئەم شارە دەبوو ئێستا خەڵکی مووسڵ بێ نەخۆشخانە و بێ قوتابخانە نەبوونایە. من مبالغ ضخمة مخصصة لإعمار هذه المحافظة. ئەو بوجە زۆرەی ساڵانە بۆ ئاوادانکردنەوەی مووسڵ تەرخان دەکرێت، ئەمە ئەگەر لە هەر وڵاتێکی تر بوایە شارێکی تری وەک مووسڵیان سەر لە نوێ بنیاد دەنا. بەهۆی زۆری گەندەلی لە ئیدارەی ئەم شارە نەیانتوانیوە خزمەتگوزاریە سەرەتاییەکانیش بۆ خەڵک دابین بکەن. لە دوای ئازادکردنەوەی مووسڵ ئیدارەی نینەوە لە قۆناغی یەکەم شەقام و کۆڵانەکانی لە پاشماوەی جەنگ پاک کردەوە. لە قۆناغی دووەم شەقام و تۆڕەکانی ئاو کارەبایان نۆژەن کردەوە. بڕیارە لە قۆناغی سێیەم گەڕەکانی ناوچەی مووسڵی کۆن و فڕۆکەخانەی مووسڵ نۆژەن بکرێتەوە. گەیلان بۆتانی کورسات نیوز مووسڵ.